ئەو کاتتان باش بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵە بۆ خۆشحاڵم بۆ جارێکی تران لە خزمەتتانە بۆ پێشکەشکردنی بەرنامێکی تری دیالۆگ. عەزیزان، باسی ئەو ڕۆمان لەسەر ئەو شەڕەیەوە ئێستا لە غەزە لە ئارادایە. ئەو شەڕە لە 7 ئۆکتۆبرەوە دەستی پێکرد و هەموو تلویزیۆنەکان و هەموو مێدیای دنیا باسی وایانە کرد کە گروهی ترۆریستی حەماس کە زیاتر لەلایەن ئێرانەوە چەکدارەکرێت و مندڕەوەکانەوە بەتایبەت لە ئێرانەوە کۆمەک و چەکدار کراوە، هێرشی کردە سەر ئیسرائیل و لەوێ فستیواڵێک بوو جەماعەتێ خەڵک کە لەو فستیواڵەدا بەشدار بوون دەستگیری کرد، تعدادی خەڵکی کوشت و هەروەها بە موشک نزیکی 50 موشکی ئاراستەی خاکی ئیسرائیل کرد. بە دوای ئەوە دەوڵەتی ئیسرائیل هێرشی کردە سەر نەواری غەزە و ئەو شەڕە هەتاکو ئێستا هەر بەردەوام. طبعاً ئەو شەڕە کاولکاری و خەڵکوشتنێکی ڕزگار زۆری بەدواوە بۆ لەوەی کە بە هەموو ئامارەکان کە دراوە نزیکی 50 نەفەر کوژراوە. دوایین گۆڕانکاریەکانی ئەم شەڕە ئەدەینە بەرباسی و لێکۆڵینەوە لەگەڵ بەڕێز کاک بەهمەنی عەلیار، هەڵسوڕاوی سیاسی هەروەها لێکۆڵەری سیاسی. کاک بەهمەنجان بەخێر بی بۆ ئەو بەرنامەیە. زۆر مەمنون کامە حێجان، سپاس بۆیەوە و ڕێز و سڵام هەیە بۆ بینەرانی ئەو بەرنامەیە و خۆشتەبە. زۆر سپاس. کاک بەهمەن، هەر وەک لە پێشەکیەکە باسم کرد و شەڕە دەمێکەیە لە ئارادایە و زۆر بەشێکی زۆر لە خاکی غەزە لە وڵات ئەو بەشەی کە فەلەستینیەکان تیاژین وێران بووە، خەڵکێکی زۆر کوژراون، خەڵکێکی زۆر ئاوارە بوون، لەوانەیە واز کوژراون بەشێکی زۆری منداڵن، هەروەها بەپێی هەموو ئاوارانەوە دراوە. هیچ دەرەتانێکیش نییە، یعنی ئەو ڕێگەی شووە یانتوانی تێپەڕنەوەشیان لای گیراوە. پێم خۆشە دوایین گۆڕانکاریەکان ئەوەڵ ببیستین جا دوایی واردی وردەکاریەکانی ئەبین کە چۆنە بێ. ئایا لەو کاتەوە جاری پێش و پێکەوە قسەمان کرد هەتاکو ئێستا ئێوە بۆ خۆتان گۆڕانکاریەکان چۆنە بێ؟ گۆڕانکاریەکان ئەوەی کە هەیە ئەوەی کە هێرشی ئیسرائیل بۆ یەک بۆ ئازادکردنی ئەو گرۆگانانی کە بەدەست حەماسەوەیە و هەم بۆ بنەبڕکردنی حەماس و دەرنانی لە مەنتیقەی غەزەوانە. ئەو هێرشانە ئێدامەی هەیەوە چەندی مانگە و هێرشانە بێوچان بۆ مداوم استمراری پەیدا کردووە. ئەوەی کە بەرچاوە ئەوەیە کە حملەی ئیسرائیل بێبەزەیانە بووە، وێرانکاری و کاولکاری زۆری بەدواوە بووە. تاوان ئیسرائیل منتیقێکی زۆری گرتووەتەوە لە خاچی غەزە، بەڵام هێشتا بە تەواوی بەسەر تەواوی غەزەدا سەردەر نەبووە، نێتوانێ بگرێتە ژێر کۆنترۆڵی خۆی و حەماس لە قسمەتایەک لە غەزەدا بۆ مقاومەتی خۆی هەر ئیدامە دەدا، یعنی بۆ مانایە شەڕەکە ئیدامەی هەیە. ئەو تا جگای وەکو وەزعیەتی شەڕەکە تەقەن لە ئیدامەیدا بەشێ خەڵکێکی زۆر ئاوارە بوون و خەڵکێکی ئاوارە بوون لە شرایطێکی ناخۆشدا، لە برسێتی و توونێتی و بێئیمکاناتی و نەبوونی خەدەماتی پزیشکیدا بەسەر دەبن و ڕێگای یارمەتی بۆ ئاوارە زەنجانە لە زۆر وەختدا لە ئیسرائیلەوە دەگیرێ، ئیمکانەکەی نییە و ئەوە تەئسیری بۆ لەسەرەوەی ئەفکاری عمومی دنیا عەلەیهی ئیسرائیل ڕێک هەڵخڕێ و ئەوە بە بڕای من لەتمەی لە چێرەیەکی کە ئیسرائیل خۆی ئیدعای دەکا یا پێشتریش بەرحاڵ بەناوی تەسەورە لە چێرەی ئیسرائیل لە ئەفکاری عمومی دنیای دەرەوەدا هەبوو. ئەو چێرەی لەتمەی خواردوە، سەدەمی خواردووە. گرۆگانەکان هێشتا ئازاد نەبوون، بەڵام شەڕەکە هەر بەردەوامە و دەتوانین بڵێن یعنی ئاستی شەڕەکە لە حاڵ حەزر ئاوە. آخرین منطقێکی کە ماوەتە و منطقەی ڕەفەقوانەیە کە هەرچەند وڵاتانی غەربی زۆریان داوا دەکەن کە ئیسرائیل هجووم بۆ ئەوێ نەکا وەدەست لێوە ڕێک دێ، بەڵام واوێ دەچێت کە دەوڵەتی نەتانیاهوو ساڵی دەکەوە لەسەرەوەی ئەو هجوومە ئیدامە بدا و ئەو منطقەش بگرێتەوە. هەرچەند نەوعی هجوومی
ئەو سەفەریان مصرفە فەرقیە لەگەڵ هجومی کە ئیسرائیل بۆ بەشەکانی دیکەی لە چ بابەتێکەوە فەرقەوەیەکە بە هجومەکانی دیکەی بەربڵاو و بە بۆمبارانی زۆرەوە و ینی کتوپڕ بوو بێ و چند حملێ دەکرد بەڵام ئێستا تقریبا نزیکەی چەند ڕۆژێکە پێش ڕۆژێکە کە ئیسرائیل هجومەکە کوتێتی دێکە مذاکراتی سڵح بە شکست چێشراوە بەڵام هجومەکە بوو بە بڵاوی جارانیە بە بۆمبارانەکان بۆ وسعەتەی جارانیە دەرە لە شوێنێکە و هجومێک دەکا بڕێک پێشڕەوی دەکا یعنی لە بابەتانەوە بوو هەیەکەکەی زۆر ئەو شەڕە هەر بە تەنیا شەڕێک نییە لە بینی دوو هێز بەڵکو هەموو ئەوانەی وە کۆڵەری سیاسین باسیێواکەن کە ئەمە مانونەمانە بۆ دەوڵەتی نەتەنیاهوو و هەروەها لەلایەکی تریشەوە دەوڵەتی ئەمریکا بەروپیری هەڵبژاردن ئەچێت دیسان ئەڵێن ئەوەیش هەر لەسەر ئەو شەڕە تاسیری هەیە چۆنێتی ڕاستوکەوتی ئەمریکا بنسبەتەوە شەڕەوە چونکی ئەمریکا یەکێک لەو گەورەترین هێزانەیە کە یارمەتی چەک بە ئیسرائیل لەداوە هەڕەشەی ئەوەی کە بایدن ویستی کە ئەگەر حملە بکرێ بە ڕەفاع و چەکانە نادێنێت بەڵام ئاخرین زانیاریەکان ئەوەیە کە مەجلیسی سەنا بە زۆرینەی دەنگ ئەوەیان ڕێیان بۆ داوە دەنگیان بۆ داوە کە ئەبێت چەک بۆ ئیسرائیل بنێردرێت ئێوە پێتان وایە مەسەلەی دەوری نەتەنیاهۆ و حزبەکەی بۆ لەسەر و شەڕە چەنە هەیە مەسان بڵێن ئەگەر نەتەنیاهۆ نەبووایە هێزێکی تر بووە ئەو شەڕە بە شەوێکی کە چۆ پێشەوە من پێ زۆر کەسی دیکەش لەسەر هەر لەسەر ئەو بڕواایەیە بە پێی شناختێکی کە لە ئیسرائیل هەیە نەتانیاهو لەو کەمتەرخەمیەی کە لە 7 ئۆکتۆبردا دەوڵەتەکەی کردبووی و ئەو کارەساتە تووشی وڵاتی ئیسرائیل بوو نەتانیاهو ئەو شەڕە تەواو ببێ من پێ بێگومان لەسەرکان لای دەبێت لەبەرەوە من پێ نەتانیاهو بخۆشی مطمئنە لەوە و خەڵکی ئیسرائیلیش مطمئنن و دنیای دەرەوە شەمە ئاگاداری ئەوە هەن بەڵام ئەوەی مەسەلەی شەڕەکە بۆ شێوەیە ئیدامی هەیە نەوەیەک بۆچوونێکە کە نەتانیاهو و دەوڵەتەکەی و ئەو جناح ڕاستگرایە لە نێو وڵاتی ئیسرائیلدا وەکو مەبەستی خۆیان بەرەو پێشبینی ئەو شەڕەدا شتی دەکەن پەیڕەوی لێ دەکەن مەبەستی نەتانیاهو وە سیاسەتی دەوڵەتەکەی ئەو وە سیاسەتی ئەو جناح ڕاستڕەوانەی کە نەتانیاهو نوێنەرایەتی دەکا ئەوەیە کە ڕاستەکەی چارەسەرێکی معقول ئینسانیان بۆ مەسەلەی فەلەستین و مەسەلەی غەزە نییە بەتەواو معنە دژایەتی لەگەڵ تشکیلی دوو دەوڵەت دەکەن وەختی خۆی بەڕێز ئۆباما یەبود باراک سەرۆکوەزیری ئیسرائیل لەگەڵ یاسر عەرەفات بەیەکەوە تەوافقاتیشان کرد لەسەرەوە ساڵبوونەوە کە منطقەی فەلەستینەکان منطقەیەکی خودموختار بێ و پێم بزانێ ئەو منطقەی خودموختارە چۆن لەلایەن فەلەستینەکانەوە بەڕێوە دەچێت بە ئومێد و بە دوورنما و چەشمەندازی ئەوەی کە لە ئایندەدا وەکوتانێت تەبدیل بێ بە دوو دەوڵەت کە بەداخەو پرۆژەیە سەری نەگەردشت هاتەکە لەلایەن فەلەستینەکانەوە زۆر بوو بەتایبەت لەو جەناحی حەماس کە ئەوڵێ لەگەڵ بەشەکەی لایەنی مەحموود عەباس شەڕ و پێکدادان ناوخۆیان دەست پێ کرد و وای لێ کە ئەو منطقەی غەزە کەوتە بەردەستی حەماسەوە و نانێت لەژێر کۆنترۆڵی مەحموود عەباسدا بمێنێتەوە ئەو منطقەی کە کەوتە بەردەستی حەماس لەباتەوەی منطقەکە بە شێوەیەکی معقول و منطقی ئیدارە کاردەستی کرد بە عەمەلیاتی تێرۆریستی و ئەقداماتی تێرۆریستی لەوێ بە عەلەیهی دەوڵەتی ئیسرائیل و ئەوە بەهانەیدا بەدەستەوەی کە ئەو جناح و بۆچوونەی کە یەبود باراک نوێنەرایەتی دەکرد لەنێو ئەفکار هەمووی خەڵکی ئیسرائیلدا لاواز بێوەکتن کاکێن بە هەر پاشەکشە دەکەین و مایەدا دەنێنەوە زیاتر لەسەر تێرۆر و کوشتار و بۆمدانان وانە ساڵ دەبنەوە لەبەرەوە و ئەفکاری دژی فەلەستینیە لە نێو خەڵکی ئیسرائیلدا پەرەیستەند و گەورەتر بوو و نەهاتن بوو بە ئەوەی هاتە سەرکاری بنیامین نەتانیاهو و بنیامین نەتانیاهو کە هاتە سەرکار حەولەکەی بوو کە ئەو پرۆژەی
پێکەنانی دوو دەوڵەتە تێک بدا ولەبەرەوە مەجالیدا مەودایدا بەوەی حەماس پەرە بردێوانە چونکە حەماسیشە مخالفی ئەو تەحی دوو دەوڵەتە بوو بۆیە مەسەلەن زۆر کەس باسیوەرەکە حەتەم خۆتان لە میدیاوانەدا بیستوتانە زۆر کەس باسیوەرەکە ئاساسەن ئیسرائیل لای بۆ حەماس شل کرد کە گەورە بێتەوە و بەو جۆرە مەترسەکێکی لە حەماس دروست کرد کە ئەفکاری عمومی ئیسرائیلی پێ بە قەناعەت بگەێنێ کە بەڵێ مەسەلەی دوو دەوڵەت ئەگەر پێک بێت دەوڵەتێکی ئاوا تێرۆریزم لە پاڵەی دەستی ئەمە دروست ببێ مەترسی بۆ ئێمایەوە بۆ جۆرەتانی ئەفکاری عمومی ئیسرائیلەکان عەلەیهی فەلەستینیەکان پیش بکاتەوە و بەو جۆرە هەموو جارە بکول لە انتخاباتێکە ڕێی دێنێتەوە ئەوەندەی بزانن درێژماوەترین دەورەی سەرۆکوەزیرایەتی لە ئیسرائیلدا هەیە و نەتەنیاهو ئێستاش و سیاسەتە ئێدامە دەدات ڕێی حەلێکی بۆ حەلی موشکلی غەزە و فەلەستین نییە مەبەستەکەیەوە گەبتوانێ زۆر کەس دەڵێ مەبەستەوە گەبتوانێ ئەو جەماعەتی ئاوارەی ئێستا لەو شەڕی غەزەدا ئاوارە بوون ئەوانە بڕێتێنەوەیشێک لە وڵاتانی عەرەبیەوە بەطورکلی موشکلەکە لە کۆخۆی کاتەوە یا دوای ئەگەر بەتەواوانە غەزەی ئیشغاڵی نظامی کرد هەر لەژێر سەیطرەی ئیسرائیلدا بنێتەوە بە خاچکوی ملحەق بکە یعنی نەتەنیاهو ئەو نەوع سیاسەتانە پەرە پێدەدا کەم پێم وایە لەوەدا شکستی خواردەوە بەکە ئەگەر ڕێگا حەلی بە بڕای من منطقیتر هەبوو کە مثلەن وێرسێ لەنێو ئیسرائیلیشدا ئەو بۆچوونە هەبێ کە خەبەر ڕێگا حەلێک بۆ حەلی مەسەلەی فەلەستین و مەسەلەی غەزە ببێنرێتەوە باشتر ئەوەی وایە ئێستا بیرڕای نێودەوڵەتی ئەم لە ئاستی دەوڵەتەکانیش ئەگەر بۆ خۆتان ئاگدارن دوای ئاخرین جار لە کۆبوونەوەی سازمانی مللدا دەوڵەتی فەلەستین بە فەرمی بوو بە ئەندام وەوە ڕێی پێدرا هەمووی ڕێیان پێداوە بۆ خۆی ئەوە لایەنێکە هەر لەم ساڵ لەم چەند ڕۆژانەی لەم چەند هەفتەی ئەخیرا بینین ئەوە لە ئەمریکا دەستی پێکرد بەشێکی زۆر لە زانکۆکان خوێندەواران چوون و لەوێ بە لێدانی چادر و شعارەکانیان بۆ دفاع لە خەڵکی فەلەستین لێیاندانە چەند سەرکوت کران و بەڵام ئەوە تەشەنەی سندووە سەبەشی زۆر لە وڵاتانی ئەوروپایی هەر لە زانکۆکان ئەو خەباتە بۆ پشتیوانی لە خەڵکی فەلەستین هەیە بەو زۆرە خۆشتان بە ئاماژەتان پێکرد لەباری پشتیوانی کردنی نێودەوڵەتی بۆ دەوڵەتی فەلەستین بۆ دەوڵەتی ئیسرائیل کەم بووەتەوە بەڵام ئەو هەر بۆ خۆی هەر ئیدامەیەدا گوێ پێ نادا حتا ئەو کاتێشکەوت دەوڵەت ئەمریکاوت ئێمە ئەسلحەکان نانێرین بەڵام ئەوتی ئێمە ئەگەر بە چنگیش بێ هەر ئەمانەیە و شەڕی ئیدامە بدەیت ئەوە چۆن دەتوانێت هەر بەو شێوە بچێتە پێشەوە ئایا بەڕاستی بیرڕای نێودەوڵەتی ئەبێ شتێکی زیاتر لەوە بکە یاکو ئەو وڵاتانەی وڵاتانی دنیا توانن کارێ بکەن چۆن ئەو مۆزوع حەلە بێت بەڵێ وایە بیرڕای نێودەوڵەتی زۆر هەڵخراوە بە عەلەیهی ئیسرائیل و بەتایبەت هێزە چەپەکان لەو بینەدا دەوریان زۆرە بەڵام لە ڕاستیدا من پێ بێ چ بیرڕای نێودەوڵەتی چه بەتایبەت هێزە چەپەکان لەو ڕاتەوە حەڵەیەک دەکەن حەڵەکەش ئەوەیە نەگەوەی ئەو ئەمەلکردی ئیسرائیل و ئەو کشت و کوشتارە بێ بە زەیانەی کە دەکرێت یا ئەو کاولکاری عەزیمەی کە کراوە یا ئەوەی ئیسرائیل ظاهرەن ڕێحەلێکی بۆ حەلی مەسەلەی غەزە و فەلەستینیەکان دوای کۆتایی شەڕەکە نییە یا ئێراعی نەداوە ئەوانە هەموو واقعیەکێک بەڵێ بەڵام ئەوەی بە بڕای من لە ئەو ئێعترازات و ناڕزایەتیانەی کە بەدەژی ئیسرائیل لە سەرحی دنیادا هەڵخراوە یەک ئشکالی گەورەی بە بڕای من تێدایە ئەوژەوە دروستە ئیسرائیل و کاولکاریانەی کردووە بێبەزەیانە ئەو هجومانی کردوتە سەر فەلەستینیەکان و ئەوان یەکلایەنە فقط ئەوە محکوم دەکەن بەڵام بە بڕای من تەنانە ڕگە حوتی ئۆکتۆبریش لە بەرچاو نەگرین حوتی ئۆکتۆبریش لە بەرچاو نەگرین و دوای حوتی ئۆکتۆبر بێنینە بەرچاو ئەوەش بە عەقیدەی من ئەگەر جنایەتی جەنگی ڕوویدا بێ لەو جنایەتە جەنگی کە ڕوویداوە ئەوە فقط ئیسرائیل نییە کە بەشدارە حەماسیش بەشدارە یعنی حەماسیش بە عەقیدەی من هاوکات لەگەڵ ئیسرائیل دەبێ محکوم کرێ چون حەماسە چۆتە ئەو ژێر زەمینانەوە ئەو ژێر زەمینانەی کە
سەرەوەی ماڵی خەڵکی تێدایە، بیمارستانی تێدایە، مەدرسەی تێدایە، مزگەوتی تێدایە و مەراکزی تەرجەمەی خەڵکی تێدایە. هیچ هێزێکی کە مبارزە دەکات، هیچ هێزێکی کە شەڕ دەکات حەقی نییە خەڵک بکاتە سوپەری ئینسانی بۆ کەسێکی کە خەڵک دەکاتە سوپەری ئینسانی بۆ خۆی ئەو هێزە بۆ خۆشی لە جینایەتی جەنگیدا بەشدارە. وەگەز جاری پێشوو لە قسەکانی پێشوودا کە بێکەوە کەمان ئازم کردی لە قوانینی دنیای ئەوڕۆدا وای دانێ مۆتۆرسوارێک کەسێک لە پاشتێکی خۆی سوار دەکات نەفەری پشتەوە ئەگەر کولاهی ئیمەنی پێ نەبێ جانی نەپارێزدە ئەو مۆتۆرسوارە ماشینێک لێدا کەسێکی پشتەوە بژێ مۆتۆرسوارەکەش یعنی ئەوەی مۆتۆرکەش لێ دەخۆی مۆتۆسکلێتەکە ئەوەش خەتابارە لە قەتڵێکی کە ڕووی داوە. دەڵێت تۆ کەسێکت لەگەڵ خۆت سوار کردووە کە جانی پارێزراو نەبووە احتیمالی خەتەری گیانی هەیە. بۆیەوە ئەوەجا بەطریقی ئەولا لە مۆردەی حەماسیدا سدق دەکات کاتە تۆ چێتە بەن ئەو ڕەهەندانەی کە خەڵکی تێدا دەژی و ئەگەر بۆشیان پێ ناڵن خەڵکیش لە بەندەکە بڕوە. لەبەرەوە من دەڵێن ئەوەندەی ئیسرائیل بە خاتری ئەو بێبەزەی و دەست لە پاراستنەی محکومە لەو جنایەتی جەنگیەدا هاوکات لەگەڵەوە حەماسیش بە بڕۆی من محکومە و دەبێ وەکو کەسێکی کە جنایەتی جەنگی خەریکە ئەنجام دەدا بەچاوی کە بەداخەوە ئەو لایەنەی لە تەزاوراتی ئەترازاتی خەڵکدا من نایبینی یازۆرکەنی ئەخی ئێستا ئەوە زیاتر بەرچاوە بەڵام دوو لایەن لەم قەزیەدا دەوریان هەیە بۆ هەڵسەنگاندنی ئەو شەڕە. لایەنێک کە زۆر حەقەدا بە ئیسرائیل کە بۆ پاراستنی خۆی ئەوە بۆ پاراستنی خۆی واکات و ئالەوانە، لایەنێکی تریش پێی وایە کە نەخێرەوە ئیسرائیل داگیرکەرە و خەریکە بە ئەو پەڕی داگیرکەریەوە خەڵکی کوژێت. ئەو دەورەی ئەوەڵەی کە ئەکرا بڵێن پاراستنی ئیسرائیل ئەوە تەواو بووە و چەند ڕۆژی ئەوەڵە بووی دواتر تقریبا شەڕەکە نازانم مەتوانین نایە بڵین شەڕ من بەڕاستی ئیطلاعاتێکی بۆ سوورەتەم نییە لەکە بڵین کە مەسەلەن شەڕێک لە ئارادایە زیاتر یەکلایەنەیە ئیسرائیل بۆمبارانە کات و خەڵکی شەکوژێت. بەڵام لایەنی تەبعاً لایەنی چەپیش بۆ شێو بۆ خۆتان ئاماژەتان پێ کرد هەوڵەدا بە نەوعێک مەسەلەی حەماس دابخۆشێت. منیش لەسەر و باوەڕە هەم کە کەم باسیێوە کرا حەماس تۆریستایە واصڵن چونکی حەماس هیچ کە تۆریستە لەلایەن هێزێکی ئەو پەڕی تۆریستی و کۆماری ئیسلامیەوە تیارەکرێت و چێکی پێدرێت و حمایەتی ماڵی نظامیە کرێت. منزومێ ئەو دوولایەنە ئاوازەوە لە قەدیەکەکە خەڵکی فەلەستین پێش لە شەڕەکە هەر خەڵکی غەزا دژ بە حەماس تەظاهوراتیان کردووە. لەناو ئیسرائیلیش خەڵکی هێزگار زۆر بەپێی هەموو ئامارەکان 15% خەڵک تەرەفداری نەتەنیاهو وە زۆر خەڵکن کە پێیان خۆشە وەکو دوو وڵات لە پەنارێکا بژین و خەڵکی پێشکەوتو و خەڵکی ئازادی خواتیایە. چۆن ئەبێ ئەم دوولایەنە بە یەکەوە ڕێ بخرێ یا ئەسڵەن نەزەری واقعیە بێت لەو بابەتەوە چۆن بێت، یعنی چۆن بەرامبەر بەو شەڕە هەڵوێز بگیرێ باشترە. لەو بەینانەدا یوان حەراری ئەو فیلسوف و تاریخزانە بەناوبانگی ئیسرائیل وەقالیشی وسی بوو کە بە بڕای من شتی زۆر جالب و جێی سەرنجی پێدا بوو. ئەو دەڵێت کە ئەو جێگایی کە ئیسرائیل لە بەرابەر حملەی 7 ئۆکتۆبردا حەولی دەدا دفاع لە خۆی بکا و حەول بدا کە حەماس لە منطقەوە دەربنێوانە خۆ تا ئەو حەدە قابلی قبوڵە یا بەرحاڵ دەتوانێت پیا و بڵێ ئۆکەی بەرحاڵ و حەقی ئیسرائیل و زوڵمێکی لێکراوە و بلەخەرە ملەتی ئیسرائیلش حەقیانەیە 70 ساڵ لە منطقەی ئەم ئاسایشدا بژێت. بەڵام انتقادەکەی حەراری ئەوەیە کە دەڵێت دەوڵەتی نەتانیاهو تەنیا دووشتی لە بەرچاوی خۆی دانابوو. یەکەم ئازادکردنی بارمتەکان و گرێبانەکان و دووەم وەدەرنانی حەماس. بەڵام ئەوەی لەبەر چاو نەگرت بوو کە ئەو شەڕە لە ڕاستیدا باتەوەجه بۆی وڵاتێکی وەک ئێران دەست لەو وەزعیەتدا وەردەدا و هەم بۆ خۆی
عليه إسرائيل إقدامات ذكاء وهم هذه نيابتي هيك عليه إسرائيل حانيا دا دولتي كي مسؤول لسركار لإسرائيل دا دبو بريد استراتيجيك أو شتيك بايا وحولي أوي دابايا كأصلا بروجيكي بو إيجادي الصباد لمنطقة بايا نتفق دوي حماس لبدا دركي حماس شدت كيركو بالأخرى دستوراني إيران رأيه مشكلة فلسطين رأيه أي أوانت شلون حل دكي وضل مثلا أجر أو مثلا دولتي منطقي وعاقل سركابة لدولة إسرائيل دمو بروجي شيء بابو إيجاد الصوار لمنطقة محل مسألة فلسطين وبو أويكا إمكاني أوي وطني وكو إيران ودولتين متزية عربية قرهنية بكاني نتوانا مسألة حماس دوباره باورشن كنوا دمو بروجي شيء هذا كببرا من أو انتقاد واقعية كدولة إسرائيل أو دولة فعلية إسرائيل نعلم هيز لعنك لإسرائيل دولة فعلية إسرائيل بروجيك بو أولي بروجيكين نابودي فلسطيني كانوا أويا أقل بوي بكرة مثلا لحاجيك الدولة كان عربيان كاولونا مثلا كان كوخلتا أقل ببرامن أقل دولة شي معقول لسركار بايا ديتواني لو فرصتي كدوي حملة أكتوبر حماس كردي أساساً مسألة فلسطين بخوي بدستيو بيجي مثلاً دولتي معقول لإسرائيل السركار بايدي كاني بفلسطين كان رابجينا أو جناية حماس كبيتي ما بحساب خلقي فلسطيني داناني أو جناية كبرويتي تيرورستي كبيتي كل شيء ديكو قد مش ذكري مشكلة فلسطين إما بخمان لقوا إيوه خلقي فلسطين حلي دكين مثلاً بفرض دعوة لله ثاني غربي دعوة لله ثاني دوستي عربي خوي كبايا كوبنوب كانوا تكبير كان للسروية ما مشكلة فلسطين شون بيكوب تاني تشار ستين مثلا باسيوي كبايا بروجيكي دورنمايكي دابا كدواي أو حماس إلا منطقة غزة ودردنا تسيل لو منطقة دكا بخوي ملحق دكا وجوديكا روسيا كريمي بخوي ملحق زيادنا دي داتا دس خودي فلسطين يكان شوني عند داتا دس دي كاني مثلا داولو كابلت وڵاتانی دۆستی عربی ئێمە وڵاتانی غەربی دۆستی ئێمە داوا دەکەین کە لەو بابەتەوە کۆبوونەوە تەبیر و مەشوڕە بکەن ڕێگا حەلی پێشنهادی خۆیان بە ئێمە بڵێن و ئێمە خەحانی ئەوەین کە لەسەر ئەو مەوزوعە بەخۆڵە مستەقیمەن لەگەڵ نەرانی واقعی خەڵکی فەلەستین لە غەزە تەڕەبین و قسەی لێ بکەین و ئێمەش پێشنهاد و ڕێحەلی خۆمانمانێت تەقەن بەو پێشنهاد و ڕێحەلی خۆشییانە نەبێت دڵم ئەو ئەگەر ئەوەی کردبە لە لایەکی دیکەوە ئەو ئاوارانەی کە شت بوون ئاواری جەنگی بوون خۆ ئاوارانە هەموو حەماسی نین کاکە لە ڕۆژەکانی ئەوەڵی شەڕ ئێمە لەبیرمانە وەختی ئیسرائیل بازە مەناتیقێکی دەگرێتەوە ئیسرائیل داوای لە خەڵک دەکرد منتەقەکە چۆڵکەن بانەکرد لەژێر بۆمباران بازێک خەڵک چۆڵیان دەکرد جەماعەتی حەماس داوایان دەکرد کە خەڵکەکە لێوێ بمێنەوەنە زۆر کەس جوابی نەدانەوە مثلا إسرائيل دبو أو بقولي فارسي بفالينيك بقريو مثلا أو آورانا يا لو منطقة أمني بودرس كرد بايان يا تنهلت حتى بقيو مساوي حراري دله بوتشينك بكتيانا حتى دكتيو آورانا بين لقسمتك لإسرائيل اللي جيب كنترول سعودي بمن نوا أو أنا خدماتي بزشكي وخد خرافي ودرماني أو أنا تأمين به وأو هيك هذا الشيء ندخل دولة إسرائيل باكو اساسا وتغدى كان حزبون براحتي ويبقى دولة عربية هم دولة من حزبون مليارات دولار لو بابتو كمك كانوا في شاركي مالي مطلقا ندكت تصل إسرائيل بلام العوض ده إسرائيل شريك زور إنساني تيشي بخوي إرادة ذاك بو هر هزي كإدعاء ديمقراطي وديمقراطي بونو دفاع لبحرسني ما فكاني مروف دكا تشهديك عواقب الأفكار الأممية الدنيا ده يعني ضرورية كيف براسي أجر أو بايا من مطمئن أو اعتراضاتي استعلا دانشجویان دی كانوا يا مثلا لولاتانی دیکه و یا دوستان إسرائيل وانجارم پشتیوان لنا كانوا تنانو قصة التحريم میشه تحريم لان دولتي كي حدا دوست إسرائيل و أمريكا ببرام إنه موضوعات ندهات بيشه وأساسا لا شركة أو بوتشوني ديكش ك فقط إسرائيل لبيني مثلا أو النابين ك فلسطيني كان لنا حماس وكانت سبري إنساني أو أنا جلست كقصة جوان كنظام بوي ببرنامج ريحلي منطقي ومعقول هو براستي ويا أو بحصان لأنه
خودی جامعه ئیسرائیلیش دا هەیە کە حزبەکان دیکەیاندا یەکەم ڕاستی معلوماتی زۆر وەرگم لەسەرینە بەڵام بیستومەتەوە وەلو مەقالەی حەراریشدا ئەشارەی پێکراوە دەڵام باڕێ حەدی زۆر ئەسانی تر و معقولترە بوو کە بەداخەوە نەکراوە بەڵام بەتایبەت لێنێ خۆ ئیسرائیل ئەو ئیشتباهاتی کردەوە بەڵام لایەنەکەی دیکەش ئەگەر کردی ئەوانەی کە فقط بنەوی دفاع لە خەڵکی فەلەستین و داگیر کراوە و ئەوانەش دەکەن ئەوانە زۆر پێسەرێت چاو لەوە دەبەستن کە حەماس خەڵکی فەلەستینی کردوتە سوپەری ئینسانی بۆ خۆی یعنی وە پێشەرکردنی سەرەتایی ترین مافی مافەکانی ئینسان لە دنیا ئەوەدا کە بەداخەوە لە لەگرانەوەی ئەو لایەنەدا نابێت. بەڵێ ئەو لایەنانی وە زۆر دەرگیری قەزیەکە بوون مەسلەی ئێران طبعا هیچ کە یارمەتی داوە بەڵام زۆرجار لە نزیکیشەوە لە سووریەوە و لە لوبنانەوە و خۆیان چاودێری شەڕەکەیان کردووە بگرە ئەو هێزە نیابەتیانی خۆشیان هانداوە کە ئەو کات لە هێرش بۆ سەر ئیسرائیل بکەن بەڵام دەوڵەتی نەتەنیاهوو لەگەڵ سیاسەتی دەوڵەتی نەتەنیاهوو لەگەڵ دەوڵەتی ئەمریکا لەم مەوردەدا یەک نییە دەوڵەتی ئەمریکا هەوڵیەوەیە کە دەوڵەتی ئێران هەر لەسەر جێگەی خۆی بمێنێت و پای نەکێشرێتە ناوە شەڕە بەڵام ئیسرائیل هەوڵی داوە چەند جار کە بەنوعێک ئێران بێنێتە ناوە شەڕەوە یا هێزانێتی بێنێت چنێ ئەمە ئەیتوانی لەلایەن مەسەلەن لەلایەن ئەمریکاوە ئەو ناکۆکی بینی ئیسرائیل و ئەمریکا کمەک بۆ بکاتیا بەنەوەیەک حەماس بۆنەوە زعیف بێ ئەگەر فشارەکە زیاتر بێتە سەر ئێران بەڵام مشاکل ئێران شارێکی زۆر کەمتری لەسەرا گەرچی چەندانە لە فەرماندەکانی کوژراوە لەم داولۆ من ئەسقەزا پێمانی ئێران فشاری کەمی بەسەرە من پێم وایە ئەوەی ئەمریکا خەهانیەوە نیە کە فشار لەسەر ئێران لابچێت بەڵام چون ئالتەرناتیڤیانێ لەو مەقتەعادانانە زۆری لێتم کرد و ئیسرائیلیش بەبڕێ من حەولێەوەی نییە کە شەڕەکە بچێشێتە نێو ئێران بەڵام ئەو حەملەی کە ئیسرائیل بە سەفارەتی بە کۆنسولگەری ئێران لە سووریە کردی و دوای ئێران جاوێکی داوە ئەمە نەستەوا پێم وایە ئێرانی خستۆتە ژێر بنبەست و فشارێکی گەورەی سیاسیەوە وم پیا بە ئێران هەڵەیەکی گەورەی سیاسی کرد کە ئەو موشکبارانە و درۆنبارانی ئیسرائیلی کرد چونکە بەهانەی بەدەستەوەدا ئەوڵێن دەری خست کە موشک و درۆنەکانی هیچ نیت درۆنت دروست کردە لە سیمی چرابەردا گیر دەکا ئەو معلومە چەندەیە یادەنا مەسەلەن سەدها موشک و درۆنت بە ئیسرائیل لەوە ناوە مەسەلەن بە هەموویەوە 4-5 معلومە ئیسرائیل بخۆی لای شل کرد بێ یان نا ئەوانەی بەربوونەتەوە بۆیە لەلایەکەوە توانایی نظامی ئێرانی وەدەخست کە هیچ نییە لەلایەکی دیکەوە بە عەقیدەی من یەک بەهانەی بە تەواو معنایدا بەدەست ئیسرائیل کە هەر وەختێکی پێ خۆش و هەر کوێیەکی پێ خۆش لە داخلی ئێراندا بۆمبارانی بکە و حەملەی بکاتە سەر چونکە وەختی خۆی بخۆ دەزانێت ئیسرائیل زیاتر لە لوبنان و لە سووریە و لەو جۆرە جێگایانە هەجومی دەکردە سەر هێزەکانی ئێران و ئەو جێگایانی کە تەمەرکوزی ئێرانیەکان بوو بەڵام بەوەی کە ئێران ئەو موشکبارانەی دوای هەجومی ئیسرائیل بە کۆنسولگەریەکی خۆی لە سووریە کرد ئەو بە تەوجیهەیدا بەدەست ئیسرائیل کە ئیسرائیل ئێستا دەستی ئاواڵە دەوڵەتەکەم لەگەڵ ئێران عەمەلەن دەستی پێکردێتە بۆیە ئێران ئیسرائیل دەستی ئاواڵەیە کە هەڵفتیش پێ خۆی بۆ هەجوم کاتە سەر ئێران و من ئەسکەڵام من پێیا بێ ئەسلی مەسەلەکە ئەوەیە و ئێران لەو بابەتەوە زیاتر تحتی فشارە و ئەمن بەرداشتی منەوەیە لەو وەختەوەی کە ئیسرائیل حملەی کردەوە بۆ ئێران و لە نێو ئیسفەهاندا دەڵێن دەوڵە مەرکەزی ڕادار و شتێکی داوەڕوانە ئەگەر حسابکەینەوەی تەبلیغاتی ئێرانیش بەرژی ئیسرائیل زۆر کەم بۆتەوە یعنی بێدەنگەی لێ ڕاکردەوە خودایەتی سەر هەڵەداتەوە عینی وەکو موشکبارانی کە بۆ پاکستانی کرد و پاکستان دووبارە بە موشک جوابی داوە لەو بۆ لەوە ئێران وەک ئەنەهوو مشکلێکی لەگەڵ پاکستان نەبێ دەمی داخستۆ بە قەول عێراقی و مادووە لەگەڵ ئیسرائیلیش ئاوایە بۆیە من پێیا بێ فشاری ئیسرائیل بەسەر ئێران ئەسقەزا زۆر زیاتر بووە و من لەو بابەتەوە
لێکدانەوەی کە دەڵێ مثلەن ئەو ئێران و ئیسرائیل لە تەشەنەکردنی و شەڕە قازانج دەبن من ڕاستکە لەگەڵ و لێکدانەوەی مەمەس قەزار هاوڕێیانەی حزبی کۆمونیستیش لەگەڵ ڕای کارگەر لەو بابەتەوە بەیانەیەکیان دابوو کە من لەگەڵ لێکدانەوەکەی نیم ئەوانیش باسیەوە دەکەن کە هەم ئیسرائیل بۆ خۆی لە منطقەی غەزەوانە لە بنبەستدایە کە بۆیە بنبەستە پشتێنە پێخۆش بوو هەڵایەکی دیکە لە شوێنێکی کەساسکە و هەم ئێران پەرەسەندنی ئەو شەڕی پێخۆش بوو چونکە ئەوە بەر بە مشکلاتی داخلی ئێران دەگرێ و یعنی بەهانە بەدەستەوەدا من لەگەڵ ئەو لێکدانەوە نیم بەیەکجاری بەڕاستی بە تەوری کوردی لەگەڵ ئەو توانایانەی وا ئێران هەیەی خۆ ناکرێن کۆڵ لێ بکرێت ئێستا بینین حوسیەکان هەر چەند ڕۆژ لەوە پێش هێرشیان کردوتە سەر کەشتی ئەمریکایی لە دورگەی عەمان یاکو ئێستش هەر لەو هەفتە لوبنان لە لوبنانەوە حزب الله زیاتر نازان لە چەند سەد موشکی ئاراسی ئیسرائیل کردووە هەمووانە خۆ هەموو ئێران هینێکە یعنی ئێوە پێتان وایە ئێران زەعیف بووە یاکو ئێستا ئێرانە و مۆقعیەتی هەیە کە بتوانێت بۆ ئەوەی بتوانێت و هاوسەنگی هێزە ڕابگرێ هەم دژ بە ئەمریکا بە تایبەت و ئەویش ئەزانێت کە ئێستا ئەو هەڵبژاردنانەی ئەمریکا لە ئارادایە بەنەوەی ئەماکا بە فشار بەسەر ئەمریکاەوە یعنی پێتان وایە ئێران لەگە زەعیف بوو بێ چۆن نەتوانێت کارانە ئەڵمانی مەسەلەیانەیە دەڵێ فوتبال 90 دقیقەیە گۆڵێکرد لێدا بەمانای سەرکەوتن نیە جارافجار چەند پێ بە ئەساسە ئێران گۆڵەکەشی لێ نەداوە هێشتا من دەڵێم توانایی ئەوڵەن جارە ئێران بۆ حەملەیە کە بە ئیسرائیل کردی یەکەم دەری خست کە توانایی نظامەکەی لە چ ئاستێدا لەم درۆنەکانی لە سیمی بەرەدا گیریان کردەوە وەکو چەلەکە بە تەبکەوە بوو ئەو معلوم و درۆنانە هێندا کارایی کیفێتی نظامی سەیر عەجایبە نییە موشکەکانی تون دەچێشێت تا دەگاتە ئیسرائیل بخۆیان ئەعلامێکرد مەسەلەن 4 ساعت دوایی دەگاتە مەقسەد موشەکانە نازانم بە چەندە بەڵام درۆنەکانە بە چەند کاکە 4 ساعت بە شەردا وەختێکی یەکجار زۆرە تۆتانی هەمووی لە ئاسمان منهەدم کرد بەتایبەت بەو قودرەتی نظامی کە ئیسرائیل هەیەتی وە بەتایبەت لە وڵاتانی غەربیش هەرچەندی ڕەخنەیان لە ئیسرائیل هەبێت پشتی ئیسرائیل بۆ ئێران بەرنادەن و ئەو درۆن و موشەکانی ئێرانیش بەشی زۆری وڵاتانی غەرب و تەنانەت وڵاتە عەرەبیەکان هەستیانە خوارد بۆیە ئەو خودی لەباری سیاسیشەوە ببەخشە قسەکە بقەکەم لەباری سیاسیشەوە ئەو یارمەتیەی ئێران و ئەو شەڕەکە حەماس دەستی پێکرد و هەتا ئێستا درێژەی بووە نەبوو بەهۆیەوە کە ئەو وڵاتە عەرەبیانە کە خەریک بوون باڵێستخانە بکەنەوە و خەریک بوون ارتباطیان حتا عەرەبستانی سەعودی لەگەڵ ئیسرائیل هەموویانەوانیان پسڕاندووە ئەوە تاسیری ئەو شەڕە نییە و ئەو بڕیارە نییەوە ئێران داوێتی ئەوە نییە خودی هەر لە بیدایەتی هێشتا شەڕەکە دەستی پێ نەکردو خامنەی هەڵەیەوە خەریکن بە ئەسپێکی دۆڕا و کایاکەن مەبەست ئێروەیە کە بە عەرەبستان ئەڵێت کە ئیسرائیل دۆڕاوە تاسیری لەسەرەوە نەبووەوە خۆی زۆر تاسیری بۆ ئیسرائیل بتوانێت زیاتر خەریک بکەوێتەوە و بکەوێتە حاشیەوە جارێ هەر لەنێو خودی ئێراندا لەنێو خودی ئێراندا ئەگەر ئیسرائیل حەملە بکە بە ئێرانەوە پیاوە بەشێکی زۆری خەڵکی ئێران پێیان خۆش دەبێت پێیان خۆش دەبێت و ئەسڵەن پشتیوانی و بەسیجێک بۆ بەربەرەکانی لەگەڵ ئیسرائیل لەنێو خەڵکی ئێراندا پێک نایە و لەبەرەوە ئەگەر ئیسرائیل حەملە بکە و مەسەلەن ئێران تووشی شەڕ لەگەڵ ئیسرائیل بگرێ و ئەوانە مشکلاتەکەی زۆر جدی دەبێت جارێ یەکەم ئەوەی ئەساسەن ئێران پشتوانەی اقتصادی ئەوەی نێ شەڕێکی جدی لەگەڵ ئیسرائیل بەرێتە پێش کاتە شەڕ هەزیناڵ لە وڵاتێکی گەورەی وەکو رووسیا لە قورس شەقیوە بۆ ئیدام و تەمینی هەزینەی شەڕ ئێران بۆ اقتصادە شەق و شەڕی کۆنتانە هەزینەی شەڕێکی گەورە متحمل ئەوە لەلایەکی کە پشتیوانی خەڵکی ئێران ئەگەر ئیسرائیل حەملە بکا وەکو شەڕی ئێران وێرانە بڵێ خەڵکی بۆ بەسیج دەبێت ئەمن مطمئنم خەڵکێک ئەگەر بەسیجی بەجەبێکی یەکجارێک جار زۆر کەم دەبێت ئەگەر لە لایەکەمکی لە خەڵکێکی زۆر کەم بەسیج بێت لە لایەکی دیکە زۆر کەسی دیکە بەدژی جەمهوری ئیسلامی سەر هەڵدەبێت کاکەمی چێشەمان لەگەڵ ئیسرائیل چێت لەسەر حەماس و اعتراضاتی نێو خۆ دەست پێ دەکات بۆیەم پێ بە ئێران لە بنبەستێکی جدی دەکات ئەوەی وڵاتانی عەرەبی مەسەلەن دەستیان ڕاگرتووە لە
بەرەو پێشبردننی دۆستایەتی و نزیکایەتەکەیان لەگەڵ ئیسرائیل بە بڕوای من دلیلی دیکەی هەیە دلیلەکەشی ئەوەیە ئەو کاولکاری دەوڵەتی ناتانیاهو لە غەزە کردوویەتی بەلەخەرە خەڵکی عەرەبی ئاوارە کردەوە ئەوە ئاوارانەی لە درستێتی و تونەتی و بە ئیمکاناتی وانەدا ڕاگرتووە خوب ئەوانەش عەرەبن وڵاتانی عەرەب ناتوان بەرامبەر بە ئەفکاری عمومی دنیای خۆیان وڵاتی خۆیان خەڵکی خۆیان بێدەنگ بن لەبەرەوە بە دەرەجاتێک شتیان کردووە یعنی ئەو هاوکاری و نزیکایەتیان لەگەڵ ئیسرائیل دەستیان لێ ڕاگرتووە بەڵام خۆیمە بە چاودێکمان لە وەختی ئێران موشکبارانەکە ئیسرائیلی کرد حتا وڵاتانی عەرەبی وەکو ئۆردۆن و عەرەبستانی سعودی لە بەردانەوەی درۆن و وشەکانی ئێراندا هاوکاری وڵاتانی عەرەبیان کرد ئەوان ممکنە لە بەرەفکار عمومی خۆیان بڕێک مناسبەتیان لەگەڵ ئیسرائیل کردێتەوە بەڵام کەماکان جددین لە بەرابەرەوەدا کات نێڵن ئێران خۆ بگرێ و نێڵن ئێران سوبات پێدا بکە و نێڵن ئێران وەکو وڵاتێک درێژە بە حکومەت خۆیدا ئەوەی بۆ بڕای من وڵاتانی ئوروپایی حەولی زۆر جددی بۆ ڕوخانی ئێران نادەنەوەی کە بەداخەوە ئالتەرناتیڤێک نییە لە بەرابەر جەمهوریی ئیسلامیدا لەبەر نەبوونی ئالتەرناتیڤ دەستیان ڕاگرتووە دەنام کەمانە ئەوەی قدرەتی جمهوری ئیسلامی بەلەی زۆر بکرێتەوە موضوعێکە لە ئەوڵی قسەکانە ئیشارە پێکرا مەسەلەی دوو دەوڵەتە ئێوە باسیوەتان کە ڕێگە حکوومەتێکی تر لەسەر کار ببوایە کە وەکو دەوڵەتی نەتەنیاهو ڕەفتاری نەکردایەوە مافی خەڵکی فەلەستینی لەبەرچاو بگرتایە ئەکرا مەوزوعی پێکێنانی دەوڵەتی فەلەستین و ئیسرائیل لە پەنایەکە جێبەجێ بێت چنێ بەڕاستی ئەوە ئیمکان پەزیرە یا هەروە ئەمێنێتەوە ئەوەی من لە معاهدەی ئوسلۆ تاکو ئێستا و مدەتی هێزگار توولانیەوە نزیکی هەچە بۆ نزیکی 20 ساڵ هەر ئەو وەزیەتە هاتوۆتە پێشەوە و ڕۆژ بە ڕۆژی ئیسرائیل بە پێکێنانی ماڵ لە مەناتقی فەلەستینی و لەوانە دروستکردنی خانوو هەرتوانی هەر بەردەوام بووە چنە پێکێنانی دوو دەوڵەت ئیمکان پەزیرە کارمان پێکەنانی دوو دەوڵەت وەکو بژاردەیەک کەەوە ساڵهایە مەترحە ئایا باشترین ڕێحەلەیانە بڕاستی وردەکاریەکانی زۆر ئاگادارین بەڵام وای دانین مەسەلەن ئەوە بدێتە پرۆژەیەکی جددی و بێری لێ بکرێتەوە ئەم پێ بە ئیمکان پەزیرە بەڵام ئەو پرۆژەیە و ئەو ئیدەیە اختلالی تێکەوتووە بە دەلیلی ئەوەی لەلایەکەوە جڵەوی فەلەستینیەکان کەوتۆتە دەست جەریانێکی وەکو حەماس و ئەوە تەسیری بۆ لەلایەکی دیکەەوە مەسەلەن کۆنتڕۆلی دەوڵەتە ئیسرائیل کەوتە دەست جناحێکی وەکو حزبی ڕاستکەرایی نەتانیاهو بەڵام ئەو وەختە بێنینەوە بە چاوی خۆمان کە یەکبوونبەڕای لەگەڵ یاسر عەرەفات تەوافقاتیشیان کرد ممکنە تەوافقاتەکە زۆر ئیدئال بۆ فەلەستینیەکان نەبێت بەڵام ئەوەندەی من ناوەڕووکی تەوافقاتەکەم لە بیرما بێ ئەوە بوو کە شەهرەکەی ئیسرائیلی دروست نەکرێتەوە یعنی دەستی لە ڕابگیرێ لە شەهرەکانی کە دروستکراون خاتی فەلەستینیەکاندا ئەوە یەک دەوڵەتی فەلەستین دەوڵەتێکی خودمختار بێ کۆنتڕۆڵی خۆیان بەدەست خۆیانەوە بێ مناسباتی عادیان لەگەڵ ئیسرائیل بێ مەسەلەن فەلەستینیەکان بچن لە ئیسرائیل کار بکەن ئیسرائیلەکان کار بدەن بە فەلەستینیەکان بۆ لە مەرزەکان زۆر زەحمەت نەبێ و شتێکی ئەوە وەکتیان ئێمە ئەو وردە ئەو ماوەیەک دادەنین پرۆسەیەک دادەنین بۆەوەی ئەو دڵکرمەوەی چینە و نفرەتێک کە لە تووری ساڵیاندا لە بینی خەڵکی ئیسرائیل و خەڵکی فەلەستیندا پێک هاتووە ئەو دڵکردوڵانە لە بین بچێتەوە و بتوانن نهایەتە نەگە بێتە دوو دەوڵەت قەیچ دەکات ئەوان دەڵێن ئەو پرۆژەیە لەلایەن حەماس و تووشی مشکلە بوو دەرە حەماس لە پێدا لەگەڵ ئەو جناحی محمود عباس شەڕێکی نێوخۆیی ساز کرد و کارێکی وای کرد کە ئەو منطقەی غەزە بکەوێتە دەست حەماسەوە لەوێ جەماعەتی محمود عباسیان وەدەرنا کە کەوتە بەردەستی ئەوانەوە ئەوان لە جیاتی ئەوەی منطقەیەکە کە بەدەستیانەوە خەریکی ئاوەدانکردنەوە خەریکی چوبانم ڕەفاه و ئاسایش بۆ خەڵک ئەسپەزان منطقێکی زۆر مناسبە بۆ ئەو بابەتانە بەندەری هەیە بە دەریای ئازادی دنیا و ئەرتباطی هەیە ئەرێ نۆر حەراری لە مەقالێکی دیکەیدا باسیەوە دەکات دەڵێ بەڕاستی فەلەستینیەکان نیان دەتوانی مەسەلەن غەزە وەکو بەندەرێکی ئازادی مەسە وەکو سنگاپور لێبتر بۆ تجارەتی لێ دنیا خەل لە جیاتیەوەی ئەو کارانە بکرد دەستیان کرد بە بۆم دانانەوە
نو إسرائيل وتقامنوا لنا إسرائيل وترور وأنا شوف كنترول كي كنترول داس حماس بيخوب أو كارانا للايتي ديكو خبوا بوتشنش أو نفتتجنا إسرائيل كان ده هبوكا بابا فلسطينيا كان خوان بدوجوني هما تزار حتى دي مو بين شكينا وانتم تريدك ديك جماعتي جناح نتنياهو يجوا باوشين كريك يا اخي حق فلسطينيا كان دم ترور عندك بوم دادن انا او جورشتان اللي برا او بروجي يبو برا كويا سب عرفت كبيتي غلط زعيم شاد او جناحين او بوتشني لان اسرائيل كان دا باوشين كان هذا بلاش شتيانا وهذا بلاش ظاهرا فاكتو نموني مناصب انا ويك هل أن يكون مصلي كل دولين استضعف سنة كل مسيزار حول مذاكرة بالنتيجة نجيش داي مثلا أنفال كان اللي كنت وزاور اللي لحكومتي استضعف سنة خلتي كل عراق بقناعات بقينا كده ثاني اللي استضعف سنة تيجي إذا كان بحال فرصة يبو شنياي باران دكا أنفال دكا تشوني دكتي بوي أو أنا مثلا كي برك في تيجي كده دنا اللي راستي ده بالقوة إمكاني حل مسألة كهيا حملنا إسرائيل كان ده لا ينكي كدتوانن أو مسألة سارسة وحملنا فلسطيني كان ده بلان بدا هو استا شايف كجوري كيلاتو لنا فلسطيني كان وكنترول بدست حماس ولا إسرائيل كنترول بدست بدست نتنياهو أو حتى لا يستطيع لما تيجي كنترول محمود عباس من قيس كان لما تيجي كنترول حماس لا غزة أو أنا لما تقي فلسطينيين لما تقي محمود عباس ده راح تهدشني إسرائيل لكن كانوا كسبي لكن معاملات لكن وبقي أمر شيء كمان بيني ولا أديكم أصلاً الرشد اقتصاديا هي ديو بس لما تقي غزة كنت تدرسوا كاول كاريانا من علم محمود عباس ده بريش زود إذا أحلبوا فلسطينيين كان بلان هر أودو من تقهرشان فلسطينيين عيني مشكلة عيني مسألة لا يكون خلقك أوان لشرشة نبون كتير أو بينا تنزار للاهم إسرائيل وحملهم كذا وأوان بقان دلجير نبون وكوينا قبلهم موضوع أجر تبر بين السر مسألة كدرجة شرع أيوة بيتان ويا أو شرع هر درجة بيت بتشي پەیوەندی هەیە بەسەر ئەو ژادنانەی ئەمریکا و ئەگەر کەسێکی وەکو ترامپ بێتە سەرکار چی لێ دێ درێژێ ئەو شەڕە ئێوە چۆناوچۆن نەبینن وە کۆتایەکەیشی چۆناوچۆن نەبین وەکو دوایین پرسیارم درێژێ و شەڕە یعنی و شەڕە بە دەرەجاتێک تەسیری لەسەر هەڵبژاردنەکانی ئەمریکا هەیە مثلا ترامپ بێتە سەرکار یا بايدن بيت السركار بو معناه تأثيري للسرعوان هي بلام لراستيدا سرنجام وتشارنوسي أو الشراب بو انتخابات أمريكانية ممكن ما بنتنياهو أو سياستي كتب تا أو جاي نتنياهو للسركار به نتنياهو متابع دفانه لباري نظامي شوا أو منطقي غزش كما هو إيش إشغال كاو وفلسطيني كان لذكر ممكن أبرك زياتري بيرتشي ممكن أبرك توبتشي ممكن أبرك شبت تلفات إنسانية هر زيادة بلان من كما بلحاظ النظامي ودتوانه بسر الموضوع ده السركي ويساعد دتوانه منطقة بقريته بلان يدي خوب أجهر بوشوي براتو بيشي لتما لاعتباري إسرائيل لأفكار عمومي الدنيا دا تاسا إسرائيل لأفكار عمومي الدنيا متمدني أو ردا والله تداستا وكا والله تكا ديمقراطيكا حقوق إنساني رعاية دكا لا تملو تشيري إسرائيل دا بلان بها بسر كوتني بسر حماس و كنترولي كواي من خير غزان من داستكي بقي توانايتي نظامي كإسرائيل هي من بدوري نازان بلان كما قال هل بوشيوي نتنياهو لو كان داستر كتب به لكمل اعتباري جهاني ولا تشيري إسرائيل أفكار الموجودين هذا مقابلة ميجيبية لو داعي وكما كان سنة هذا منيته باش وايد يعني إسرائيل من كي غزش يديته بالأخير مسألة فلسطينية كانت سيئة دولة إسرائيل نتنياهو خانة هذا الجواب البوق دينته كمان من كمان يا حماسيش لبين تشير يعني حماس وانية وتعداد أفراد هل لو شريش أبشان دراوة وانية واكجراون أقل بدرصديش حسيبيكين درصديك يزغار كمي حماس حماس تواني هرب فعالتي فوي درجب
بەتاچێت حماس بە تەواوی لە بین ناچێت چونکە لە بین چوون هەر لە بین چوونی ئەفرادەکەی لە بەشی کەفاکەن خۆ دەرباسکەن و بەشکەدا خۆیان دەرباسکەن و حتا بچنە دەرێ نەزاتیان ببێ وەلی وای دانێن هەموو نەفراتە کەشیان لە غەزن لە بین بچن کە من ڕێک بەدووری دەبینم وای دان هەموو نەفرات کەشیان بێت فکرەکە هەر هەیە نفرەتێکی کە سیستمی نەتانیاهو لە نودنی فەلەستینیەکاندا چاندوویەتی ئەو نفرەتە زەمینە سازی ئەوەی جەریانەتی وەکو حماس دایا بەنێ حماس بەیادنا بەو نێوە شت بکەن سەر هەڵ بدەنەوە مشکلەکە حەڵ نابێ بەڕاستی یعنی ئۆستەقان لای زەخمە بەڵام من ممکنە فقط لەو منطقەیە تەفاوتێکی نظامی بەدەست بێنێ و منطقەکە بگرێتەوە تەوایە و کاناڵە ژێر زەمینیان ممکنە بگرێتەوە بە دووری نابێت بەڵام حماس بە یەکجاری لە بین دەبا نامشکل بەڵام حماس دوای چۆن ئیدامە بفعالێت خۆی دەبا طبعا هیچ تووشی مشکلاتی جدی دەوە چونکە تەواوی وڵاتانی عەرەبیش هێندە مەجال فراهەم ناکەن کە جەرایانکی وەکو حماس تێیدا شکل بگرێتەوە ممکنە وەکو جەرایانێکی ئۆپۆزیسیۆن لە دەرەوە بەڵام مسلح و بە ئەقداماتی تۆرەستیەوە ئیدامە بە حەیات خۆیدا کە لەوانەیە زۆر مؤثر نەبێت. بەڵێ کاک بەهەمەند زۆر سپاس بۆ بەشداریتان لە بەرنامەیەدا هیوادارم بتوانین لە دەرفەتێکی ترا لە خزمەتتان دین ئەگەر قسێکی تایبەتی نییە هاتینە کۆتایی بەرنامەکەمان. زۆر سپاس بۆ ئێوەش کارهێنەکان کە ئەو قسەتان زۆر سپاس زۆر سپاس. بەڵێ بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە بۆ جۆرە هاتینە کۆتایی بەرنامەی ئەوجارەی دیالۆگ هەتا دیالۆگێکی تر ڕۆژ و شەوێکی خۆشتان بۆ باوەت خوات.